بەڵێ ئێستا ئێمە لە نێو بینای پارێزگای کەرکوشین هەروەکو دەبینن ینی تەواو ئێستا هەموو شتێک و هەموو دەسەڵاتێک ئێستا لەژێر دەسەڵات و هەیمەنەی چەکدارانی حەشدی شەعبی و سوپای عێراق و هێزە عێراقەکانە ئەوکو ئەوە بینای پارێزگای کەرکوک دەبینن ینی ئاڵای کوردستانی لەسەری هێنراوەتە خوارەوە دوێنێ بە ئامادەبوونی هادی عامڕی ئاڵای کوردستان هێنرایە خوارەوە ئێستاوی کە دەبینرێت ینی ڕاکان سعید بووە بە پارێزگاری نوێی کەرکک ئێستا چەند خولەکێک پێش ئێستا ینی کۆنگری ڕۆژنامەوانیان ئەنجامدا لە نێو کۆنگرەکەیە قایدی عملیاتی ڕۆژهەڵاتی دیجلە کە بۆ خۆی لێ ئامادە بووە ئەو سەرپەرشتی با بڵێین هاتنە ژوورەوەی ئەو هێزانەی کردووە بۆ نێو کەرکک باسی لەوە کرد کە داوا لە خەڵک دەکەین ینی بێنەوە نێو شار و ئێستا تاوەکو ئەم لەحزەیە ڕێگاکە گیراوە بەڵام دەڵێ لەم ڕۆکەوە ڕێگاکە بەڕووی خەڵکدا دەکەنەوە بۆی کە بێنەوە بۆ ناو شاری کەرکک و هەروە ئاماژە بۆش کرد کە هەر ینی ئەمڕۆکە دۆسەی ئەمنی لەژێر دەسەڵاتی ئەواندا نامینێت دۆسەی ئەمنی ناوشار مەبەستمە دەدرێت بە هێزە ئەمنیەکان بە پۆلیس مەبەستی و ئەوان ینی بە سابتی دەمێنەوە لە کەرکک بەڵام لە سنووری کەرکک لە ئەترافی کەرکک دەمێنەوە لە نێو شاردا پاشەکشە دەکەن لە نێو کۆنگرە ڕۆژناوانەکەی ئەم قسانەیان کرد ئەمە بە ئامادەبوونی ڕاکان سعید پارێزگاری با بڵێین نوێی کەرکک و خەتاب عومەر بەڕێوبەری پۆلیسی کەرکک و قایدی عملیاتی ڕۆژهەڵاتی دیجلە لێرە ئامادە بوون هەروکە ئاماژەم بۆ کرد ینی ئەمەی کە لێرە دەبینرێت هێزە عێراقەکان دەبینرێت لە بە بەردەم بینای ئەنجومەنی پارێزگای کەرکک بە نێو بینای ئیدارەی کەرکک بڵاو بوونەتەوە هەموو شتێک هەموو دەسەڵاتێک ێژە ئێستا لەژێر دەستی ئەواندایە ئەمە بینای ئەنجومەنی پارێزگای کەرکووکە هیچ ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکوک داوامی نەکردووە تەنیا نەجات حوسێن نەبێت ئەمە هێزە عێراقەکانن ینی ئەمەی دەستیان دەبینی ئاماژە بە سەرکەوتن دەکەن بۆی کە داخلی ناو کەرکوک بوونەوە ئێستا لە نێو بینای پارێزگای کەرکوک ئیدارەی کەرکوکن ینی ئەوە ئەوەی هەیە ئێستا ینی هیچ دەسەڵاتێک هیچ شتێک لەژێر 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 هەیمەنەی هێزە کوردیەکان نەماوە ئەوەی هەیە کە ینی سوپای عراقی قوات عراقیەکان هەمویان لە نێو شاری کەرکوکن تا ئەم لەحزەیە بەڵام دەڵێن لەم ڕۆکەوە ئێمە دەگەڕێنەوە سنووری کەرکوک لەوێ بە سابتی دەمێنینەوە دۆسێ ئەمنی دەدەنەوە دەست هێزە ئەمنیەکانی کەرکوک. ئەڤ داویا نڤروژێ بوو.